بسم الله الرحمن الرحیم. سڵاو و ڕەحمەتی خوای پەروەردیگارتان لەسەر بێ، بینەران و بیسەرانی ئەزیز و خۆشەویست. خۆشحاڵم کە خوای پەروەردیگار دەرفەتی داین ئەمجارش بینەوە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست بۆ درێژەدان بە ئەڵقەکانی بەرنامەی ڕۆشنایی. ئەم ئەڵقەیەمان ئەڵقەی 43 وەک هەمیشە لە خزمەتی زانا و بیرمەند جەنابی مامۆستا عەلی باپیر داین. جەنابی مامۆستا یاخوا بەخێر بێی. سوپاستان دەکەم، ئێوەش بەخێر بێن مامۆستا محەممەد جەمیل. جەنابی مامۆستای، تەوەرەکەم بریتە لە جەنگ و فیداکاری لە پێناوی خوددا بۆ پاراستنی خەڵک و خاک و دین و ژین. جا بە پرسیاری یەکەم دەست پێ دەکەم بۆی هەردوو دەستەواژەی جیهاد و قیتال ڕوون بکەیەوە، دواتر دەچمە نێو وردەکاری ناونیشانی بابەتەکەم. الحمد لله رب العالمين وصلوات الله وسلامه وبركاته على جميع الأنبياء والمرسلين، خصوصا سيدهم وإمامهم قائد المجاهدين وإمام المتقين محمد وآله أجمعين من الصحب والأزواج والقرابة والتابعين لهم بإحسان إلى يوم الدين. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. آمين. كاك مامۆستا محەممەد ئەو دوو شەیە وشەی جیهاد وقیتال هەردووچیان لە قورئانی بەرز و بە پێزی خوا لە کۆتا فەرمایشتی خوادا هاتوون، زۆر هاتوون. جیهاد وشەیە کە هەم لە سوورەتە مەدینەیەکاندا هاتووە و پێش ئەوانش لە سوورەتە مەککەیەکانیشدا هاتووە. بۆ وێنە لە سوورەتی الفورقاندا کە سوورەتێکی مەککەییە هاتووە، خوای پەروەردگار دەفەرمێ وجاهدهم به جیهادا کەبیرا. به ڕاناوەکە دەچێتەوە بۆ قورئان، لە دژیان تێبکۆشە بەهۆیەوە بە قورئان بە تێکۆشانێکی گەورە. هەروەها لە سوورەتی ئەلعنکەبوتدا دیسان کە سوورەتێکی مەککەییە خوا سبحانه وتعالى دەفەرمێ والذين جاهدوا فينا أما لا كوتايا كيدا والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. هروها هل سورة العنكبوت دا ومن جاهد فإنما يجاهد لنفسه إن الله لغني عن العالمين. هروها لزور بين لسورة حج دا كسورة حج لواني مكي مديني تيكالبي لبيش داديسان وجاهدوا في الله حق جهاده. وشيء جهاد لسرشيشي فعال لجهد وهاتوا يا لجهد وهاتوا. جهد يعني مندوبون، جهد بمعنى هولدان. جاد جهاد يعني زور هولدان یاخو زۆر زەحمەت کێشان و ماندوو بوون. بۆیە لە کوردیدا بە تێکۆشان لێک بدرێتەوە باشە، تێکۆشان، هەوڵدان، خەباتکردن. ئەم وشەیە وەکو گوتم هەم لە قورئانی مەککەییدا هاتووە هەم لە قورئانی مەدینەیشدا هاتووە. بۆیە يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم تجاهدون في سبيل الله تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله بأموالكم وأنفسكم. هل على سورة توبة جاهدوا بأموالهم وأنفسهم، جاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم، جاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله. سورة توبة هاتوا كواتا جاهدوا انتيكو شاون هولي عنداوا كأما وشي جهاد قتاليش دقريتو ليو خوي بلى أما بالنسبة وشي جهاد وكلا وشي كلا قرآن دا هاتوا لقرآن مكي دا بيش مديني لي مديني دا هاتوا. أما قتال تنيا لسورة مدينية كان دا هاتوا. قتال يعني كشتار جان كردن هولدان بو كشتنيت لايني برامبر كدياري ويش هولد دا اويدي كاب كوجي بويا. أما تنيا لقرآن مديني دا هاتوا شونك جان كردن تنيا لقناغي مدينة دا پێشێ بۆ مسلمانان ڕێدراوە، دوایی بۆیان بە پەسەند دانراوە بەڕای زۆرێک لە زانایان، دوایی لە سەریان پێویست کراوە. بەڵێ.
زانایان دەڵێن یەکەمین ئاەتێک لەبارەی قیتالەوە کە هاتووە ئەو ئاەتی سوورەتی الحەجە کە دەفەرمێ أذن للذين يقاتلون بأنهم ظلموا جا يقاتلون خوێندراویشێتەوە يقاتلون جەنگ دەکات یاخود جەنگیان لە دژ دەکرێت بأنهم ظلموا دەڵێن ئەمە لە نێوانی مەککە و مەدینە کاتێک کە پێغەمبەری خوا صلى الله عليه وآله وسلم کۆچی کرد لە مەککە بۆ مەدینە لەگەڵ ئەوبەکر سیدیق خواری ڕازی بێ بەڕێوە ئەم ئاەتە دابەزیوە هەندێک لە زانان وا دەڵێن گرنگەوە ئەمە یەکەمین ئاەتە لەبارەی قیتالەوە لەبارەی جەنگکردنەوە مۆڵەتدران ئاەتێکی دیکە هەر لە سوورەتی البەقەرەدا هاتوو ئەمە ئاەتە لە سوورەتی حەج لە سوورەتی بەقەرەدا هاتووە وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم جەنگ بکەن لە پێناوی خوادا لە دژی ئەوانەی جەنگتان لە دژ دەکەن ئەمەش قۆناغێکی دیکە واتە ئەگەر جەنگت لە دژ نەکرێت جەنگیان لە دژ ناکەی ئەوەی پێشێ دەفەرمێ مۆڵەتە ئوذینە مۆڵەت درا ئەوەی ئەمەیان پێویستی دەکات کە لە بەرامبەر جەنگکردنی دوژمناتە تۆش بەرپەرچیان بدەیەوە دوایش ئاەتەکانی دیکە هاتوون کەواتە ئەمە چەمک و واتای جیهاد واتە تێکۆشان هەوڵدان خەباتکردن جا چ بە فکر چ بە قسە چ بە ماڵ چ بە دەست وەکو لە فەرمایش پێغەمبەر داهاتوو عەلەیهی سەڵات وسەلام جاهدوا المشرکین بقلوبکم وألسنتكم وأموالكم تێبکۆشن لە دژی کافرەکان یا هاوبەش بۆ خوا دانەرەکان بە دڵتان دڵ و دەروونتان بە زمانتان بە ماڵ و سامانتان و هەروە دیارە بە نەفسیشتان باشە ئەمە ئیشاڵە دواتر وردەکاری لەسەر شێوازەکانی تێکۆشان باز دەکەم کەواتە لە بەرمەبنای ڕوونکردنەوەکەی جەنابەت مامۆستا گیانم لە ڕوونکردنەوە یان حکم هەڵێنجان دەبێت بزانین ئەم ئاەتانە مەکەیین یان مەدینەیین بۆ حکومدان و بە تایبەتی لەبارەی جیهاد و قیتال کە بابەتێکی هەستیارە بە تەئکید ینی بێگومان پێویستە تۆ بزانی ئەو ئاەتە لە کام لە سوورەتەکاندا هاتووە چونکە جاری واشەیە بە پێی ڕای بەشێک لە زانایان هەندێک ئاەتی مەککەیی خراونە نێو هێندێک سوورەتی مەدینەیی هەرچەند من زیاتر ئەو ڕایم بەلاو پەسەندە کە سوورەتە مەدینەیەکان بەڵێ دەگونجێ هەر لە قۆناغی مەدینەدا ئاەتێک دواتر هات بێگومانی تێدا نیە بۆ لە سوورەتی ئەلمائیدەدا بەڵام من پێم وایە کە سوورەت مەدینەکان هەموو لە مەدینە هاتوون سوورەتە مەککەیەکانیش لە مەککە هاتوون بەڵام بەشێک لە زانایان دەڵێن دەگونجێ ئاەتێک لە مەدینە دابەزی بێ دوای خرابێتە گەڵ سوورەتێکی مەککەیی جا بە تەئکید پێویستە ئینسان بەرچاوی ڕۆشن بێ ئەو ئاەتە لە کام سوورەتەدایە ئەوە هیچ و دوای ئەو سوورەتە کەی دابەزیوە لە چه هەلو مەرجێکدا لە چه قۆناغێکی ژیانی پێغەمبەری خاتەمدا صلى الله عليه وآله وسلم بە تەئکید ئێمە پابند کراوین ملزەمین بە شوێنکەوتنی پێغەمبەر صلی الله علیه وسلم و شوێنکەوتنی قورئان چ لە مەککە دابەزی بێت چ لە مەدینە بە پێی توانای خۆمان بەڵام دیسان ئەوە یارمەتیمان دەدا کە بزانین ئێمە ئێستا لە چه قۆناغێکداین و ئەو ئاەتە لە چه قۆناغێکی تەمەنی پێغەمبەر داهاتوو عەلەیهی سەڵات وسەلام و مەسڵمانان لە چه هەلو مەرجێکدا بوون و ئایا هەمان هەلو مەرج بۆ ئێمەش هاتوۆتەوە ئارا ڕەخساوەتەوە تاکو ئێمەش پابند بین پابند بکرین بەو ئاەتەوە پێویستە ینی بۆ سەردەرکردن لەوە بەڵێ پێویستە مرۆڤ شارەزایی قورئانی مەککەی و مەدینەیی بێوە بەبێ ئەوە بەرچاوی ڕۆشن نابێتەوە کە چۆن خۆی پابند کا باش ئەویان فەرمایشتەکانی خوای کاربەجێ بوو لە بابەتی جەنگ و فیداکاری ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەم بابەتە چ ئەمر دەفەرمێ پێغەمبەریش خوش صلی الله عليه وسلم جارێ بۆ زانیاری جەنابەت و بینەر و بیسەرانی بەڕێز هەر شتێک کە خوا سوبحانەوە وتعالە لە قورئاندا باسی کردبێ و نوختەی تێدا خزبێتە سەرپیت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم مەگەر چۆن ئەگەر نەبوو قورئانی لێگەڕاوە ئەوەی کە خوا فەرمووبێتی تەواو بۆیە بێگومان هێندێک فەرمایشتمان هەن بەڵام ئەو فەرمایشتانە هەر وەک بڵێ هەر لە درێژەی ئاەتەکاندان یعنی شتێکی تازەیان تێدا نییە بۆ وێنە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام دەفەرموێ پرسیاری لێکرا ئەی الئیسلامی ئەفضەل
يا أي الأعمال أفضل سند روايتك هاتوا قال إيمان بالله ورسوله، قال ثم قال الصلاة على وقتها، قال ثم قال الجهاد في سبيل الله. الرواية دي كذا هاتوا بر الوالدين شش کردەوەیەک لە هەموو کردەوەیەک باشتر ئیمان بەخوا پێغەمبەری خوا، دوایی نوێژ لە کاتی خۆیدا، دوایی جەنگ لە پێناوی خوادا، جەنگان لە پێناوی خوادا یاخود تێکۆشان، چونکە جیهاد وشەیەکی مانافراوانە، هەم جەنگیش دەگرێتەوە و جگە لە جەنگکردنیش دەگرێتەوە. هەروەها پێغەمبەر دەفەرمی عەلەیهی سەڵات وسەلام ما تەڕەکە قەومون الجیهاد ئیلا ذولوا، هیچ کۆمەڵێک جەنگ و جیهادیان فەرامۆش نەکردو مەگەر زەبوون بوون، بێدەسەڵات بوون، وەکو ئێستای موسڵمانان کە دەبینین کە هەر کۆمەڵگایەک هەر خەڵکێک ڕوحی خەبات و فیداکاری و بەرەنگاریان تێدا مرد، زەبوون دەبن، زەلیل دەبن، دوژمن زەفەریان پێدەبا. و فەرمایشتی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام زۆر زۆرن لەو بارەوە کە بۆ وێنە پێغەمبەر دەفەرمی عەلەیهی سەڵات وسەلام وذیڕوەة سەنامه الجهاد في سبيل الله. باسی ئیسلام دەکا، دەفەرمێ عەموده الصەلا، دوایی دەفەرمێ وذیڕوەة سەنامه، سەنام بە دونجی خوشتر دەگوترێ، یعنی لووتکەی هەرە بەرزی ئیسلام الجهاد في سبيل الله. بۆ من لە هێندێک لە کتێبەکانی خۆمدا باسم کردووە کاتێک دوژمنان و ناحەزانی ئیسلام ڕێی جەنگ و جیهاد لە موسڵمانان دەگرن، وەکەوە ئەوە وایە لووتکەی هەرە بەرزیان لێگربن، تۆ بتوێ ناوچەیە کۆنتڕۆڵکەی شوێنە بەرزەکان دەگری. کاتێک دوژمنانی ئیسلام زەفەر بە موسڵمانان دەبن، جەنگ و جیهادیان لە بیر دەبنەوە، ئەوە معناوی لای سەریان لێگرتوون. و پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام فەرمایشی زۆرن، بەڵام وەکو گوتم ئێمە ئاەتەکانی قورئان ئێمە بێنیاز دەکەن لە فەرمایشتەکان، چونکە فەرمایشتەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم مەگەر شتێکیان ڕوون کردبێتەوە کە جۆرێک لە چۆنێتی جێبەجێکردن یان دەهێنێ وردەکاری، ئەگەرنا قورئان نوختەی خستۆتە سەر پیت لە بواری جەنگ و جیهاددا، وەکو لە زۆر بواری دیکەشدا، وەکو من لە مەوسوعەی الئیسلام کەما یتەجەلا فی کتاب الله دا باسم کردووە. ومن لە هەندێک لە کتێبەکانی خۆمدا بۆ وێن لە سەرەتای تەفسیری سوورەتی الئەنفال و لە سوورەتی تەوبەدا باسی جەنگ و جیهادم کردو، کورتە باسێکم لەوێدا کردو لە سوورەتی ئەنفال. هەروەها لە کتێبی هەڵوەشانەی و پەڕگیری لەوێدا باسم کردووە، و لە مەوسوعەی الئیسلام کەما یتەجەلا فی کتاب الله دا لە کتێبی 11دا باسێکم تەرخان کردو بۆ جەنگ و جیهاد و هێڵە گشتیەکانیم خستۆتە ڕوو، بە کوردیش کۆمەڵێک نامیل کەوشتم هەیە لە بارەوە. مامۆستا گیان لە ڕوونکردنەوەی فەرمایشتێکی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەوە نووسیوە کە حەز دەکەم ڕۆشنایی بخێ سەر. نوێژ حەقی خوایە سوبحانەه وتەعالا، چاکە لەگەڵ دایک و باوک حەقی نزیکترین کەسەکە دایک و باوکە. تێکۆشان لە پێناوی خوا ئەمە حەقی ئومەتە. ئەوە لە فەرمایشتێکی پێغەمبەردا عەلەیهی سەڵات وسەلام کە پێشتریش تۆزێکم ئاماژە پێدا کە پرسیاری لێکرا ئەی الأعمال أفضل قال الصلاة على وقتها، قال ثم قال بر الوالدين، قال ثم قال الجهاد في سبيل الله. ما فەرمایشتێکی صحیحە، واتە لە ڕووی سەنەدەوە صحیحە، گەنە هەرچی پێغەمبەر بیفەرمێ صلی الله علیه وسلم هەر صحیحە، ڕاستە، هێندێک کەس لەوە حاڵی نابێ. وتیان جارێک مامۆستایەک قسەی کردوون و تاری داوە، ئەویش دیارە ئەو دەقانەی هێناونیەوە لە ڕووی سەنەدەوە بێهێز بوون. یەکێک گوتوێتی مامۆستا ئەو تۆ بۆ هەر حەدیسی زەعیف دەخوێنیەوە؟ توێتی وەڵی لەبەرەوەی ئیمانتان زەعیفە ئێوە، هەر حەدیسی زەعیفتان بە کەڵک دێ، تەمەنەوە فەقیرە نەیزانی، وەگەرنا فەرمایشتی پێغەمبەر صلی الله علیه وسلم هەمووی بە قووەتە، هەمووشی صحیحە کە چەسپاهی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام کە دەگوترێ فڵان حەدیثە صحیحە، واتە لە ڕووی چوونەوە سەر پێغەمبەری صلی الله علیه وسلم لە ڕووی سەنەدەکەیەوە، حاشا لە ڕووی مەقامی پێغەمبەر ئەوە نییە کە دەگوترێ ضەعیفە، واتە نیسبەتی بۆ لای پێغەمبەر ضەعیفە، گەنە هەر شتێک پێغەمبەر بیفەرمی عەلەیهی سەڵات وسەلام هەر صحیح و ڕاستە. جا مەبەستم لە مامۆستا تێکۆشان لە پێناوی خوا ئەوە حەقی ئومەتە. بەڵێ ڕاستە، ئەو گومانی تێدانێ. پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام تەماشا بکە چەند بە ڕیزبەندیەکی جوان، طبعا دیارە کابرایەک پرسیارکەریش کە پرسیاری کردووە ئەی الأعمال أفضل، لە ڕیواتێکی ئەی الئیسلامی ئەفضل،
كام جۆرە مسلمانەتی یا چی کردەوەیەک چاکترە فەرموویت ئەسەڵات على وەقتیها نوێژ لە کاتی خۆیدا نوێژی ڕێک و پێک و چاک دوای ئەوە چاکە لەگەڵ بابودایک دوای حەقی خوا سبحانه وتعالى حەقی نزیکترین کەس دێتە پێش کە بابودایکن هەروەها دوای ئەوانی دیکە دوای ئەوە حەقی گشتی دێتە پێش حەقی کۆبەڵگا و دەوروبەر کە پێویستە بەرگری بکەی لە دین و ژینی بەرگری بکەی لە حوڕماتی بەرگری بکەی لە پیرۆزیەکانی فعلەن ئەمە لێرەدا ڕێزبەندیەکە بەو شێوەیە بەڵێ مامۆستا لە کتێبی بنەما شەرعیەکانی کۆمەڵی ئیسلامی بەڵێ بنامای حەفدەم تایبەتە یعنی بەشێکی جەنگ و فیداکاری بەکارهێنانی هێزە بەڵێ لەوێدا فەرمووتە بەکارهێنانی هێز بۆ بەرگریکردن لە دین و ژینی کۆمەڵگا لە کات و شوێنی خۆیدا و بە مەرجە شەرعیەکان کە لەوێدا ڕوونت کردوتەوە کە جیهاد بەمانە تایبێتەکەیە کە بریتە لە جەنگ لە بنەڕەتدا ئەرچی دەوڵەتی ئیسلامیە بەڵام وەک حاڵەتی هەڵاواردن و لە کاتی نەبوونی دەوڵەتدا مسلمانان لە سەریان پێویستە بەگوێرەی توانە بەرگری بکەن ڕاست دەمێ ئەگەر دەوڵەتی ئیسلامی نەبوو کە حەق لە سەری ئەو جەنگ و فیداکاریە ئێمە لە حاڵەتی ئێستادا چی بکەین لە بابەتێکی ئاڕاستە جارێ ئەوە کە دەڵێن ئەرچی دەوڵەتە لەبەرەوەی کە پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم تا لە مەککە بوو کە لەوێ بەس کۆمەڵی مسلمان هەبوون کۆمەڵێکی مسلمان هەبوون بەڵام نەبووبوون بە کۆمەڵگای مسلمان و دیارە لە پێشتریش نەبووبوون بە دەوڵەت و قوارەیەکی ئیسلامی و مسلمان بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم مۆڵەتی نەدەدا بە هاوڵانی نەک دەست پێش خەر بن بۆ جەنگ و جیهاد بەڵکو دەستەوکەریش بن واتە نەک ڕێی نەدەدا جیهادی هێرش بەرانە بکەن بەڵکو هی بەرگریکارانش ڕێنەدان وآية مباركة لو باروا هاتوا خوار ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة من سورة النساء ده آية سرجي أوانا دا وكبيان قلت دستان بجرنوا وأقيموا الصلاة وآتوا الزكاة نيش برفاب كانوا زكاة بدن ياخذ خوتان تسكيب كان فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله أو أشد خشية وقالوا ربنا لما كتبت علينا القتال لولا أخرتنا إلى أجل قريب قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا دوای ئەوەی پێشێ پێیان دەگوترا دەست بژێڕنەوە ئەوان سەرکێشیان دەکرد بەڵام خوای پەروەردگار پێفەرموو دەست بژێڕنەوە جارێ کاتی نەهاتوو فلما كتب عليهم القتال کاتێک جەنجیان لەسەر پێویستکرا إذا فريق منهم هەموویان نا کۆمەڵێکیان يخشون الناس كخشية الله وشد خشية وەکو ترسانی سام و هەیبەتیان بەرامبەر بەخوا بەڵکو زیاتریش لە دوژمنیان دەترسان لە خەڵک دەترسان و دەیانگوت پەروەردگارمان بۆ جارێ جەنگت لەسەر پێویستکردن پێشێ دەیانگوت درەنگە ئێستا کوتوانە زوویە ئەوە تا خەڵکێکی عاتیفی ئاوایە گڕ و فڕ زوو هەڵدەچێت دەدوا ڕەزوودا دەمرچێتەوە لەولا ئەخەرتەنا إلى أجل قريب دەبوایە ئێمە دوا خزبا واتە ئەم ئەرکەجار نەخزبا سەرشانی ئێمە تا کاتێکی دیکەی نزیک خوای پەروەردگار هۆکارەکەی بەیان دەکا قل متاع الدنيا قليل بڵێ ڕابواردنی دنیا گوزەرانی دنیا شتێکی کەمە والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا آخرة أما دل الصفتي وصف كراويشي قرتين دراوة صفة موصوف محذوف يعني الدار الآخرة يا المنزلة الآخرة بيجي دعائي ياخذ منزل جاي كوتاي تشاكترا بوكسيك أهل تقوى به وبقدر شتێکی کەمیش توێژە تەنکەکەی سەر نێوکە خورماش ستەمتان لێ ناکرێ ئەمە بۆ کەسانێک کە پێش سەرکێشیان دەکرد و پەلیان دەکرد بەڵام دوای کە لە سەریان پێویست بوو دیارە کۆمەڵێک هەر لە هاوڵان خوالیان ڕازی بێ کە جاری ئیمانەکەیان کامڵ نەبووە دەیانگو زوو بوو دەبواە دوات خزباین لەو ڕاوتە هێنام کە ئەگەر دەوڵەت بەو ئەرکە هەڵبەسا ئەو کۆمەڵێک ئەمە لەبەرەوەی پێغەمبەر عەلەیهی السەڵات وسەلام لە مەککە نەک هەر دەوڵەتی نەبوو بەڵکو کۆمەڵگایەکی ئیسلامیشی بنیات نەنابوو بۆیە بۆیان نەبوو ئەوە بکەن بە کەڵک نایە دوایە لەکوێ جەنگ و جیهاد پێویست بوو وەکو گوتم هەر بەڕێوە کە پێغەمبەر عەلەیهی السەڵات وسەلام ئەو بەکر سیدیق خوالی ڕازی بێ کە لە پێشگواندا هەموو هاوڵان سەفەریان کردبوو کۆچیان کردبوو مەگەر چۆن
ئەم ئاەتە هاتە خوار ئوذین للذین یقاتلون بأنهم ظلموا مۆڵەت درا بۆ ئەوانەی کە زەنجیان لە دژ دەکرێ و وەستەمیان لێکراوە مۆڵەتە ئەوانی بەرگری بکەن واتە جەنجی بەرگری کارانە بکەن بەڵێ ئەمە دوای ئەوە کە جارێ سا قوارەکە پەیدانەوە بەڵام دوای کە قوارە پەیداوە بۆ جا پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام ئەگەر تەماشا بکەین زۆر بە پلەپلەیی دەستی پێ کرد پێشێ بە مەفرەزەی دەناردن سەریەی دەناردن جا ڕێ بە کاروان دەگرت ئەمجا بۆی بوردە مەشق بە هاوەڵام بکە لە دوایە ڕا کە جەنجی بەدر کە خوای ناوی ناو یەوم الفورقان یەوم التەقە الجەمعان ئەو لە ڕاستیدا پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام مەبەستی نەبوو ئەو جەنگە ببێ بەڵکو هێزێکی ناربوو بۆ ڕێگرتن بە کاروانەکەی ئەبوو سوفیان بۆچی چونکە ئەوان مڵک و ماڵی خۆیان زۆر بەجێهێش بوو لە مەکە کافرەکان دەستیان بەسەرداگر بوو یان دەریان کردبوون لیانستان بوون بۆ ئەوەی بەشێک لەو ماڵ و سامانی خۆیان ئەوانش قەرەبوو بکەنەوە کاروانێکی گەورەیە قوڕەیشەکان ئەبوو سوفیان سەرقافڵەتی چەند بەڵکو خوابی کاتە دەستکەوت و غەنیمەتتان ئێوەش حەقی خۆتان لەوان بکەنەوە لە ڕووی داراییەوە بەڵام دوای خۆی پەروەردگار شتێکی هێنایە پێش وەکو لە سوورەتی سەرەتای سوورەتی ئەنفالدا دەفەرمێ وتەوەدون ئەن غەیڕە ذاتی الشەوکەتی تەکون لەکم ئێوە دەتانویست ئەوەی دڕچی پێوەنێ بۆ ئێوە بێ کە کاروانەکەیە بەڵام خوا شتێکەکەی هێنایە پێش کە ئەوە زۆر باشتر بۆ مسلمانان لە گرتنی کاروانەکە ئەوە بووکە حەفتا لە زلەزلەکانی کافرەکانی قوڕەیش کوژران لە نێوێندا ئەبوو جەهل و حەفتاشیان لێ بەدیلگیرە 140 کەس لە هێزێکی 1000 کەسی زۆر زۆرە تار و مار بوون ئەوی دیکەشێن بە شەر و شکستی گەڕانەوە کەواتە ڕاستە لە ئەسڵدا جەنگکردن نەک جیهاد جەنگ و بەکارهێنانی هێز ئەرچی دەوڵەتە ئەمما ئەگەر دەوڵەت نەبوو مسلمانان قەوارێکی سیاسیان نەبوو مانای وایە دەست بە خۆدا بەردەنەوە دەست لە کەراسی دەربێنن وەکو مریشکە مەسڵەحە مل ڕاگرە داخۆ کێ چەقۆییان پێدا دێنێ نەخێر بۆیە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام لە چەند فەرمایشتێکیدا ئاماژەی بۆ داوە کە لن يبرح هذا الدين بۆ وێنەیەکێکیان لن يبرح هذا الدين قائما تقاتل عليه عصابة من المسلمين حتى تقوم الساعة ئەم ئاینە بە پێوە دەمێنێتەوە بە پێوە کۆمەڵێک لە بڕواداران لە پێناویدا دەجەنگن تاکو ئاخر زەمان دێ دەوڵەت نەماوە کۆمەڵێک عیسابە یعنی کۆمەڵێکی تێکترینجا و کۆمەڵێکی پتە و مەحکەم پێکەوە دەمێنن جەنگ لە پێناوی دینی خوادا دەکەن و ئێستا لە فەلەستین دەگوزارێ لە زۆر شوێنێکی دنیا دەگوزارێ کاتی خۆی لە بۆستن و هەرسک لە شیشان لە کشمیر لە کاتی خۆی لە ئەفغانستان لە زۆر شوێنی دیکە لە کوردستانی خۆمان ئەمە هەمووی میزداق و هاتووەدی ئەوەی کە پێغەمبەر فەرموویەتی عەلەیهی سەڵات وسەلام کە مەرجێ مسلمانە کە دەوڵەتیان نەما دەست بە خۆیاندا شۆڕکەنەوە و هەر کەسێک لەولا ڕاهات بێت پێلاقی خۆیان پێدادا نەخێر دەبێت دڕچیان هەبێت لەم دنیادا کە دڕکرد نەبێ لێت ناسڵە منەوە چونکە هەموو دڕندەیەک حەز بە نێچیرێکی توک نەرم دەکا مامۆستاجان ئەو پرسیارم ڕۆشناییت خستە سەر بەڵام یە خاڵی بچووکی دیکە هەیە ئەگەر بە پێویستی زانی ڕۆشنایی بخێ سەر هەر لە کتێبی بنەما شەرعیەکانی کۆمەڵ لەبارەی بەکارهێنانی هێز لەوێدا دەفەرمونون هێز و هۆیەکانی هێز سەرنجام هۆکارن و نابێ بکرێنە ئامانج ئەنجە دیارە ئامرازیش لە کاتی پێویست و گونجاوی خۆیدا و لە پێناو ئامانجی شەرعیدا بەکاردێ کە بریتە لە پاراستنی پیرۆزیەکانی ئیسلام و حورمەتەکانی مسلمانان و خاک و نیشتیمان ئەگە بە پێویستی زانی ڕۆشنایی ئەوەندە دەڵێم کە زۆر جار مسلمانان لە ئەنجامی قوڵ تێنەگەیشتن لە قورئان و سونەت و لە دینەکەیان ئامانج و ئامڕاست تێکەڵ دەکەن بۆ وێنە کاتی خۆی کە ئێمە ئەمریکا هات و عێراقی داگیر کرد و ڕژێمی سەدام ڕۆیشت کە ئەمە زۆرمان پێخۆش بە تاکید وەکو خوا سبحانه وتعالى فەرمێتی فقطع دابر القوم الذين ظلموا والحمد لله رب العالمين کۆمەڵێک کە ستەمیان کرد و دوابڕاو بوون و ستایش بۆ خوای پەروەردگاری جیهانیان واتە خوا ستایشی خۆی دەکات لەسەرەوەی کە کۆتایی بە ستەمکاران هێناوە بەڵام ئەوە بوو کە لە پەنە ئەوەدا ئێمەش زەبرمان خوارد و هەموو لا دەزانم ینی بنکە بارەگاکانی ئێمە وشەک باران کران
و دوایی خەڵکێکی زۆر من گیرام و لەگەڵ ژمارەیەک لە حیمایەکان و سێلەبرانی سەرکردایەتی لانی ئەمریکاوە جا لەو سەر و حەدەدا خەڵکێک دەیانگوت ئێساش هەیە حاڵی نەبووە مامۆستا و کاتی بۆ مەکتەبی عسکەریمان هەڵەشاندەوە نەدەبوو هەڵماوەشان بایەوە ئەها پارتیویشێتی میلیشیان هەرماوە و ئەها وانە هێزی شەکداریان هەرماوە و ئێمەش دەبوو هەڵمان نەوەشان بایەوە منیش دەڵێم ئاخر ئەو واقع بینیەکە ئێمە هەمان بووە تۆ نیتە یاوەی کە ئەمە دەمازانی تۆ نایزانی ئایا پێت وایە ئەمریکا وەکو چاوپۆشی دەکات لە پارتیوێشێتی چاوپۆشی لە ئێمە دەکرد خۆمە هیچمان نەکرد بە ساڕۆبارانی کردی ئەگەر مەکتەبی عسکەری و هێزی چەکدارمان مابایە بیانومان دەدا دەستی ئەوان زیاتر عزیەت بدرین و هەردوو حیزبی حکومڕانیش بارەکەڵیان دەکێشا بۆ ئەمریکیەکان بە بەڵگەی ئەوە کە دوایی ئێمەیان دەرکرد پارتیوێشێتی لە هەم بنکە و بارەگاکانی خۆمان کە لە ڕژەین بەعسمان گربوون ئەم لە هەولێر ئەم لە دوهۆک ئەم لە ڕانیە لە سلێمانی لە هەموو شوێنەکان بە ناوی ئەوەی کە ئەمریکیەکان وا دەڵێن کە دوایی لەگەڵ ئەمریکیان قسەمەکەتیان ڕاست نییەوە درێ ئێمە بە کەسمان نەگوتەوەوانە دەرکەن دوایی ئێمە هەموو شوێنی خانووی کرێ مەبەستمەوەیە ئامراز و ئامان تێکەڵ چەک پێبوون ئامرازە هێز ئامرازە وەسیلەیە بەڵا ئامانجەکە ئەوەیە کە تۆ بزانین ئەو ئامانجە چۆن دێتە دی پێغمبەری خوا صلى الله عليه وآله وسلم دوای ئەوەی کە دەوڵەتیشی دامەزراندووە بۆ خۆی سەرۆکی دەوڵەتەکەیە ئەمجا سڵحی حودەیبیە لەگەڵ قوڕەیش دادەکا قوڕەیش و ئەوانەی کە لەگەڵی دابوون سڵحی حودەیبیە پێکاتنی سڵحی حودەیبیان لەگەڵ دادەکا کە بۆ ماوەی 10 ساڵان چەک شەڕ ڕابگیرێ و چەکەکانیان لە شانیان بێن نەخوار ماوەی 10 ساڵ دوای ئەوە بوو کە قوڕەیش خۆیان ڕانەگرت 2 ساڵ بەسەر سڵح و پێکهاتنەکە تێپەڕی ئەوان پەیمانەکەیان شکاند و پێغمبەر عەلەیهی سەڵات وەسەلام بەڵگەی کەوتە دەست کە بچێ بەرگری بکات لە هاوپەیمانەکانی کە هۆزی خۆزاعە بوون لەگەڵ پێغمبەردا عەلەیهی سەڵات وەسەلام هاوپەیمان بوون بەنو بەکری هاوپەیمانی قوڕەیش 10 نەفەر یا 20 نەفەر یا زیاتریان لێ کوشت بوون وەکو لە ژیاننامەی پێغمبەردا هاتووە عەلەیهی سەڵات وەسەلام لە ئەنجامی ئەوەدا ئازادکردنی مەککە هاتە پێش مەبەستم ئەوەیە بۆشی بۆ پێغمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بەڕەوای داناوە 10 ساڵ جەنگ نەکا چاوە چەکەکان هێناوەتە خوارێ هەتا قوڕەیش پەیمانیان شکاند کەواتە دروستە موسڵمان ئەو ئامڕازەی کە پێێتی ئەو هێزەکە پێێتی لە خۆیدا ئامانج نییە هەر پێت بێ کە ئامانجێکی پێ تەحقیق نەکەی بەڵکو ئامانجەکە تەحقیق بێ بە ئاشتەوایی چەکەکەدا دەنەی ئەگەر ئامانجی شەرعی پەچی لەسەر هێزکەوت هێزەکە دەبێ بێنیەوە پێش بەڵێ بە تەکید ئەوەی چێکە لەو ڕاستیە شەرعیانەی کە هەر کەسێک لە قورئان و سونەت تێگەی بێەوە لە ژیاننامە و سیرەی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام حاڵی بوو بێ دەزانێت کە هێز و بەکارهێنانی هێز وەسیلەیە و ئامڕازە هۆکارە ئامانج نییە بەڵێ مامەسە لە بواری بەکارهێنانی هێز و پەنابردن بۆ هێز دیارە دەستە و کۆمەڵێک لە موسڵمانان لەم بابەتە دووچاری زێدەڕەوی دەبن بەڵێ ئیفراتی تێدا دەکەن و لەو بابەتە خاڵی ڕەش لەسەر ئیسلام تۆمار دەکەن لە بەرامبەر ئەوەشدا هەندێک هەستیاری و حساسیەتێکی لە ڕادەبەدەریان بەرامبەر بە چەک و هێزەیە کەوای لێ هاتووە ئەویش تەفریتی تێدا دەکەن مەبەستمەوێت سروشتی ئومەتی ئیسلامی لە جەنگ و فیداکاری چۆنە دەبێت چۆن بێ ئیسلام لە هەموو شتێکدا کاک محەممەد موسڵمانانی وادار کردووە فەرمانی پێکردن بە هاوسەنجی هاوسەنجی ئەوەیە نەتێپەڕێنی نەکورتی بێنی نە لە شەرع تێپەڕێنی نە لە شەرع بەجێ بمێنی جا من کتێبێکم لە ژێر چاپە لە وێندا ڕەنگە بێتەوە بە ناوی هاوسەنجی نەتێپەڕاندن نەکورتهێنان ئەمە لە هەموو شتێکدا هەروایە یعنی حەدی وەسەطگرتن هەندێک لە زانایان ئەم ئاەتە وا تەفسیر دەکەن و کەذلك جعلناکم ئومەتە وەسەطە ئێوەمان کردو بە کۆمەڵێکی میانجی واتە نەتێدەپەڕێنن نەکورتی دێنن ڕێک شەریعەت چ دەڵێ ئاوا مامەڵە دەکەن
بەنسبەت جەنگ و جیهادیشەوە ڕاستە هیچێک لەو لایەنانەی کە مسلمانان زۆر تێدا تووشی تێپەڕاندن و کورتهێنان بوون هەر کاتی خۆشی و ئێستاش لەگەڵدا بێ ئێستا زیاتر زەق بۆتەوە ئەوەیە ئەو مەسەری جەنگ و جیهادەکە هەندێک تێدەپەڕێنن هەندێک هەموو خولیا و ئاوات و بیرکردنەوەیان بۆتە بەکارنانی هێز هەندێکیش کورتی دێنن کە ئەسڵان ئەو ئاەتانش کە باسی جەنگ و جیهاد دەکەن و بەرخۆدان و فیداکاری دەکەن هەستیاریان بەرامبەریان هەیە دیارە من دەزانم ئەمریکا و هاوپەیمانەکانی وە کلکوجوویەکانی لە وڵاتانی مسلمانان یاخود لە حکومڕانانی مسلمانان ئەوانەی کە پێیان دەڵم بڵحەپیا و ئەوانە ڕاستە پیان خۆشە مسلمانان جەنگ و جیهاد لەبیر خۆیان بەرنەوە هەر لە بیریان نەمێنن و من زانیاریم هەیە کە ئەمریکا و زلهێزەکان زۆر جار فشار دێنن بۆ هێندێک لە دەوڵەتان کە لە منهەجی خوێندنی قوتابیەکاندا باسی جەنگ و جیهاد نەکرێ باسی دژایەتی جوولەکە و نەسڕانی نەکرێ باسی دژایەتی ئەهلی کوفر نەکرێ ئەوە نابێ و خەتیبەکان و ئیمامەکە نابێ ئەو ئاەتانە بخوێنەوە من زانیاریم هەیە لەو بارەوە بۆچی بۆی ئەوە ڕوحی بەرهەڵستی و فیداکاری و خۆبەختکردن و جەنگ و جیهاد لە مسلماناندا کەسکەنی کاڵی کەنەوە نەیهێڵە زۆر جار ڕەواژ دەدەن بەو تەوژمە یاخود بەو مەشخرەبانەی کە لە هەر بەرجێک دابن لە بەرجی سەلەفی دابن لە بەرجی سۆفی دابن لە بەرجی تەریقەتی دابن لە بەرجی هەر بەرجێک دابن لە بەرجی تەبلیغ دابن لە بەرجی چی دابن ناو زۆر لە بەرجی ڕێکخراوی مەدەنی دابن ڕێکخراوەکان ڕەوازیان پێدەدەن کاکە تۆ وەرە بە کەیفی خۆت بوارت هەیە بۆیە جەماعەتی فەتحوڵا گوڵان کە لە 120 دەوڵەت زیاتر مەسەلەن پێشوازیان لێکراوە بواریان پێدراوە ئەی بۆ خەڵکی دیکە لە هەموو دنیا قاچاق دەبێ چونکە ئەوان بەلای ئەو بابەتەدا ناچن ئەوەی کە من ئاگادارم یانی بەلای ئەو بابەتەدا ناچن بەلای بابەتی جیهاد و فیداکاری و بەرخۆدان و خەبات و ئەوانە بەلای ئەوەدا ناچن و بەلای ئەوەدا ناچن ڕەخنە لە دەسەڵاتداران و حکمڕانان و زوڵم و ستەم و گەندەڵی و فەسادیان مسلمانان وادار دەکەن و تیان دەگەن کاکە نوێژی خۆت کۆ تاعەتی خۆت کۆ چاکی خۆت کۆ خەلیکی علم و معریفەت و پەروەردەی ذاتی و خێزانی و ئەوانە بە مەبەست بە ئەو تەوژمە یاخود ئەو ئاراستەیە لەلایەنی زلهێزانەوە ڕەواجی پێدەدرێ بە حساب بیکەن بە ئەڵتەرناتیف و بەدیل بۆ ئەو ژمۆژۆڵە ئیسلامیانەی کە هەیانە لە کاردانەدا تێپەڕاندووە ڕاستە هەیانە مەسن کاتی خۆی قاعدە و داعش و هێندی خەڵکی دیکە تویان پەڕاند و بۆکۆ حرام و نازانم چی لە جەزائیر و لە ئەفغانستان لە شوێ بەڵام ئایا بەگشتی ئەوانەی کە جیهاد بە چەمک واتە فراوانەکەی واتە خەبات و بەرخۆدان و فیداکاری تەبەنی دەکەن هەمویان تیان پەڕاند و بەتەکید نەخێر کەمێکیان تێدەپەڕێنن بەڵام زلهێزان دێنن تیشێک دەخەنە سەر ئەو کەمینەیە بۆی وای پێشاندن کە هەموو ئەوان ئەو ئیسلامیانەی هەموو ئەو مسلمانانەی باسی جیهاد و فیداکاری و خەبات و بەرخۆدان دەکەن با لە شوێنی خۆیدا و لە کاتی خۆشیدا بێ بە شێوازی شەرعیانەش بێ ئەوە هەموو یەک حکمیان هەیە هەموو ئەوانە تێپەڕێنەرن و ناویشان لێدن فەندەمینتالیزم ئوسوڵگەڕایی کە ئەمە زاراوەیەکی ئەوروپیە و زاراوێکی ڕۆژئاوایی بۆ خۆیان ئەوانەی کە ئیتیجاهێکە لە ئاینی مەسیحی و لە یەهودیەتدا دەڵێ دژی تەکنۆلۆژیایە دژی بەرەو پێشچوونە دژی علم و سەنعەتە دەبێت خەڵک هەر بە شێوەی کۆن و بە شێوەی ڕابردوو ئەمە چه علاقی بە ئیسلامەوە نییە لە ئیسلامدا فەندەمینتالیزم نییە وەکم لە کتێبەکانی خۆمدا باسم کردووە جا لەبەرەوە وشەکە دەڵێ الئوسولیە هەندێک خەڵکی مسلمانی جا وەڵام ئوسولین ئوسولی واتە بگەڕانەوە بۆ ئەسڵ با بۆ مەبەستی پێ ئەوە نییە ئەوە لە عەرەبیداوە تەرجەمە کراوە گەنا فەندەمینتالیزم واتە دەستگرتن بە ڕابردوو و دژی ئێستا دژی واقعی ئێستا دژی تەکنۆلۆژیا دژی علم و معریفەت و شتێکە واقعی ئێستا پێویست دژی ئەوە بی ئەوە لە ئیسلامدا نییە بە تاکید و لە ئیسلامدا هەمیشە مسلمانان فەرمانیان پێکراوە بگەڕێن بۆ هۆکارە تازەکان بۆ ئامرازە چاکەکان بۆ شێوازە باشەکانەوە کە لەگەڵ واقعدا دەگونجێن و پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام خۆی هەروای کردووە
و خەلیفە ڕاشیدەکانی خوالیان ڕازی بە هەروایان کردووە هەرگیز دژی تازەگەری و تازەکردنەوە نوێگەری نەبوون مادام لە چوارچێوەی شەریعەتدا. بەڵێ جەنابی مامۆستا هەر کاتێک بۆ نمونە باسی جەنگ و فیداکاری دەکرێت یەکسەر مەسەرەن تیشک دەخرێتە سەر بابەتی بەکارهێنانی هێز. بەڵێ ئایا جەنگ و فیداکاری هەر بابەتی بەکارهێنانی هێز دەگرێتەوە یاخود ئەم بابەتە زۆر لەوە فراوانترە و فیداکاری لە شەریعەتی ئیسلامدا لەوە فراوانترە کە تەنها بەکارهێنانی هێز بێ؟ بێگومان وایە وەکو جەنابەت دەڵێ تەنیا بەکارهێنانی هێز جیهاد و بەرخۆدان و فیداکاری نییە، بەڵکو من لە هەندێک لە فەرمایشتەکانی پێغەمبەردا عەلەیهی سەڵات وسەلام ئەوە بەڕوون و ڕاشکایی باس کراوە بۆ وێنە جاهدوا المشركين بقلوبكم وألسنتكم وأموالكم وأنفسكم. تێبکۆشن لە دژی هاوبەش بەخوا دانەرەکان بە دڵتان، بە زمانتان، بە ماڵ و سامانتان و بە نەفستان. ئەنجا پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام دەفەرمێ ئەفضل الجهاد كلمة عدل لە ڕیوایەتدا كلمة حق عند سلطان جائر. گەورەترین جیهاد واتە گەورەترین فیداکاری و بەرخۆدان و تێکۆشان قسەیەکی حەقە لە لای حکمڕانێکی ستەمکار. هەروەها سيد الشهداء حمزة ورجل قام إلى إمام جائر فأمره ونهاه فقتله. گەورەی شەهیدان حەمزەیە مامی پێغەمبەر صلى الله عليه وسلم خوالي ڕازی بێ و دوایی پیاوێک لە حکمڕانێک لە پێشەوایەکی ستەمکار ڕاز دەبێتەوە فەرمانی پێ دەکات بە پەسەند ڕێگری لێ دەکات لە ناپەسەند ئەویش دەیکوژێ. ئەوە لە ئاستی حەمزەدا کەواتە مەرج نییە فیداکاری و قوربانیدان و خۆخستنە مەترسی مەرگ و لە نێوچوون تەنیا لە سەنگەردا بێت، تەنیا لە مەیدانی ڕوبەڕوو بوونەوە بەرەنگاری هێزدا بێت. بۆ چونکە مسلمان وای فەرمان پێکراوە هەمیشە دەبێت لەگەڵ پەسەند دابێت دژی ناپەسەند بێ. تەماشا بکە لوقمان کە بە لوقمانی حەکیم ناودارە چۆن ئاماژگاری کوڕەکەی دەکا، کۆمەڵک ئاماژگاری دەکا لەو شوێنەوە کە دەفەرمێ لەقەد ئاتەینا لوقمان الحکمەة ئەن یشکر لله. دوای دەفەرمێ لوقمان ئاماژگاری کوڕەکەی دەکا دەڵێ یا بونەیە ئەقیم الصلاة وأمر بالمعروف وانهى عن المنكر واصبر على ما أصابك إن ذلك من عزم الأمور. ئەی ڕۆڵە گیان نوێژ بەرپا بکە، فەرمامە پەسەند بکە، ڕێگری ناپەسەند بکە، خۆراگر بە لەسەرەوەی تووشت دێ و ئەوەش لەو کارانەیە کە پێویستی بە ئیرادە و عەزمێکی بەقووەت دەکا. کەواتە ئەگەر فەرمان بە چاکە و ڕێگری لە خراپەت کرد دەبێ شەتر و قەڵغانی خۆراگری و سەبر دەست دێت چونکە شتت دێتە ڕێ. بۆیە هەندێک لە زانایان دەڵێن جیهاد و قیتال هەمووی بەشێکە لە فەرمان بە پەسەند و ڕێگری ناپەسەند. چونکە خوا لە قورئاندا سبحانه وتعالى لە زۆر شوێنی قورئاندا ئەم فەرمان بە پەسەند و ڕێگری ناپەسەندی کردو بە صیفەتی هەموو ئیمانداران. بۆ لە ئاەتی ژمارە 70 سوورەتی التەوبەدا والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم. پیاوانی بڕوادار و ئافرەتانی بڕوادار دۆست و پشتیوانی هەندێکیان یەکدین فەرمان بە پەسەند دەکەن ڕێگری ناپەسەند دەکەن، نوێژ بەرپا دەکەن و زەکات دەدەن. کەواتە صیفەتی هەموو مسلمانانە هەموو ئیماندارانە. هەروەها لە ئاەتی 104 سوورەتی آل عیمران ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون. وخوا سبحانه وتعالى لباسي بنو إسرائيل ذا واتب جولك ونصرانيو لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى بن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون كانوا لا يتناهون عن منكر فعلوه لبئس ما كانوا يفعلون. ئەوانەی کافرن لە بەنو ئیسرائیل واتە لە وەشەی ئیسرائیل لە جوولەکەکان نەفرینیان لێکرا لە سزمانی داود و عیسای کوڕی مەڕیەم، ئەویش بەهۆی ئەوە کە سەرپێچیان کرد و سنوورشتیانیان دەکرد لە نێو خۆیاندا ڕێگریان نەدەکرد لە خراپەیەک کە دەکرا نەفرینیان نەعلەتیان لێکرا. بۆیە مەرج نییە جیهاد و بەرخۆدان و فیداکاری تەنیا لە کاتێکدا بێت کە مسلمانان لەگەڵ نارەکانیدا بەهێز ڕوبەڕوو دەبنەوە، بەڵکو هەمیشە ئەو ڕوحی فیداکاری و بەرخۆدان بۆ مسلمانان هەر پێویستە هەبێت. مامۆستا گیان لە شوێنێکی خاکێکی مسلمانان جەنگ و فیداکاری هەیە بە ڕوبەڕووبوونەوەی هێز. مسلمانان بەگشتی لە شوێنێکی دیکە بەچە هۆکارێک تێیدا بەشدار بن
باڕوونتر پرسیارەکە بکەم ئێستا بۆ نمونە لە فەڵەستین جەنگ و فیداکاری هەیە دژی خەواری جوولەکە بەڵێ لێرەدا موسڵمانان چی بکەن چۆن بکەن بە چ شتێک بەشدار بن ئەوانیش لەو جەنگ و فیداکاریە خی پەروەردگار دەفەرمێ لا يكلف الله نفسا إلا وسعها أما لسورة البقرة آياتي 286 لسورة الطلاق جدا فرمي لا يكلف الله نفسا إلا ما آتاها لسورة البقرة فرمي أخوة هيج كس أركدار ناكا مقل ما بيتواناي لسورة الطلاق دا فرمي أخوة هيج كس أركدار ناكا مقل بأندازي وكبي دعوة ئێمە ئێستا بەنسبەت مسلمانانی فەلەستین بەگشتی بەتایبەت غەزە و کەناری ڕۆژئاواش الضفة الغربية ئێش ئێستا هەر خەڵکی زۆریان لێ دەکوژێتەوەوانە هەروە حیزبوڵاش لە لوبنان و شوێنانی دیکەش حوتیەکانیش لە یەمەن و خەڵکی دیکە لە سووریا لە عێراق لەوانە ئێمە چیمان لە دەست دێ ئەوەی کە لە دەستمان دێ بەوەندە ئەرکدار کراوین لا يكلف الله نفسا إلا وسعها إلا ما آتاها وبيغمبر إذا فرمي عليه الصلاة والسلام وإذا أمرتكم بشيء فأتوا منه ما استطعتم أجر فرمان بشتيك بيكردن بأندازي كلا توانات عنده أنجام يبدأ إما إستا ناتواني بچين بو غزة وفلسطين تواني بامان بچين بيوز بو بچين تواني بامان باشكرها وكاريام كين بيوز بو بس ناتواني دوخة كواهي نازام داهوا تاچو بردوام دبي بەڵام ئەوەی کە ناتوانین وەکو زانایانی ئوسولی فقه دەڵێن لا يسقط المەیسور بالمعسور ئەوەی کە ئاسانە بەوەی کە بە زەحمەتە لەسەرت لا ناچی ئەوەی کە ناکرێ ئێمە دەتوانین دوعای خێر بکەین دەتوانین قسەی خێر بکەین دەتوانین کۆمێت بنووسین دەتوانین ئەگەر بەکردەوە جیهادی نەفس ناتوانین بەڵام جیهادی مالی دەتوانین بۆ بەتایبەتی هەموو خەڵکە مەرکوبەی کە لەوەیە بە شێوەیەک لە شێوەکان هاوکاریان بگەینە دەست هەروەها دەتوانین قسەی خێر بکەین و وەرگریان لێ بکەین جیهادی ئەعلامی بکەین ئەوانەش هیچیان کەم نین جۆرە جیهادی دیکە خۆ پێشاندان بکەین و گربوونەوە بکەین کە ئێمە بە پێی توانە ئەوانەمان کردووە کاتی خۆی وەستاش پێویستە هەر کاتی پێویست بکرێ ئەمانە هەمووی ئێستا لە ئیمکاندا هەن و پێویستە بکرێ بۆیش موسڵمانان بەڵکو غەیرە ناموسڵمانانیش کە زۆر جێی دەستخۆشین لە ئەمریکا لە ئەوروپا لەکوێ خۆ پێشاندانی گەورە دەکەن بۆ پشتگیریکردن لە مسڵمانانی غەزە و فەلەستین و دژی قەواری زایۆنی کە ئەوە زۆر کاریگەریشی بووە و فشارێکی گەورەیە هەم بۆ سەر دەوڵەتە ئەوروپیەکان سەر ڕژێمەکان تەمان خەڵکەکە لەگەڵەوەدا نین بەڵام ڕژێمەکان لەگەڵەوەدان کە فشارێکی گەورە خستۆتە سەر ڕژێمەکان بە تەمابوون یاسای دیکە دەرکەن من هەندێک خەڵک هەیە لە بەریتانیا دەیانگو بە تەمابوون بڵێن هەر کەسێ ناوی حەماس و ناوی فەلەستین و ئاڵای فەلەستینی بەرزکردوون چەند ساڵ حکمیدان دوای کە تەماشایان کرد خۆ پێشاندانی 1 ملیۆنی پێم باوە بە کەڵک نایە پاشەکشیان کرد هەروە لە ئەمریکا و لە شوێنەکانی دیکە زەخت و فشاری گەورە دروست دەکات بۆ سەر ڕژێمەکان ئەوانیش بە ناچاری دەبێت دەست دەچێشن لە هاوکاری قەواری زایۆنی واتە ئەوەی کە لە ئیمکاندا دەبێت لە ڕووی اقتصادیەوە هەرچی جوولەکە دروستی دەکات کۆمپانیەکانی جوولەکە دروستی دەکەن هەر جۆرە خواردنێکە هەر کاڵایەکە هەر شمەکێکە پێویستە مسڵمانان نەیکڕن وازی لێ بێن ئەمەش زەخت دروست دەکات لەسەریان لەسەر کۆمپانیەکانیان کەوابە هەر کەسێ دۆستی قەواری زایانی بێ زەرێر دەکات لە ڕووی بازرگانی چکەوانە زیاتر بە زمانی اقتصاد و بازرگانی لە شت حاڵی دەبن بەڵێ دوا پرسیارم کە کاتێکی کورتم وایە لە بەرامبەر ئەوەدا مامۆستا کۆمەڵێک هەن کە موسڵمانیشن ڕەنگە ناوی گەورە و قەبەژ لە خۆیان بنێن بەڵام لە بەرامبەردا گومان دەخەنە سەر فیداکاری خەڵکانی دیکە جەنگ و جیهادی خەڵکانی دیکەەوە گومان دەخەنە سەر ئەوانەشی کە هاوسوزیان بۆ ئەو بابەتە هەیە ئەگەر بە کورتی وڵی هەر بە کورتی ئەوانە دوو جۆرن بە بۆشوونی من ینی بەگشتی دوو جۆرن زۆرێکیان ناحاڵین ینی کەودەن و نەفامن وەکخوا وشەی سوفەهائی بەکارهێناوە سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها بەجێر و نەفامینە ئەوە جۆرێکیانە کە ڕەنگە ئەوانە کەم بن بەڵام جۆری دیکەن کە پێمە ئەوانە زیاترن زۆرزانن بەڵام نانیان لەوەدایە پەیوەستن بە ڕژێمێکەوە پێوەستن بە جیهەتێکەوە کە ئەو جیهەتە ئەو ڕژێمە ئەو دەوڵەتە گوێ بەدەستی ئەمریکا و زلهێزانەوەیە دەڵێ نابێ ئەوە بڵێن دەبێ ئەوە بڵێن
نابێت دژی قەوارێ زایێنی بن، دەبێت دژی مسلمانانی فەڵەستین بن. نانت دەنا نانت نادەمێ ئەگەر ئەوە هەیە نانی لەوەدایە. لەو دوو حاڵەتە بەدەری یان نەفامن یاخود نانخۆری ئەوان. ئەنجا هەر کامێکیان بێ بە تەئکید شوورەییە و عیبەیەکی گەورەیە، بە تایبەتی کە کەسێک لە پۆشاکێکی ئیسلامی و لە پۆشاکێکی دینی و بە سیمایەکی دینیەوە دیفاع دەکات لە قەواری زایۆنی. بیستمە وایە توێتی ئیسماعیل هەنیە شەهید نییە. ئیسماعیل هەنیە بە خۆ شەهید خوا دەزانێ، بەڵام ئیسماعیل هەنیە لە پێناوی خوادا ڕۆیشتووە. قەواری زایانی کوشتوێتی، بە زوڵم کوشتوێتی، لە کاتەدا سەرۆکی شاندیدا نووسانکار بۆکو من لە دوو ڕوونکردنەوەی خۆم دەباسم کردووە. ئێستا تۆ ڕەخنە لەو دەگری، ڕەخنە لە جوولەکەی ستەمکار ناگری کە لە دەوڵەت هیچکە کوشتوێتی. ئەوە عیبە و شوورەییە، نەنجیە، بێحورمەتیە، کابرا بەخۆی دەیکا بۆ دنیاش و بۆ قیامەتیشی. ئی دنیا ئەوە دیارە و ئومێدیشما زۆری بەبەرەوە نەما بێ ئەو عیب و عار و عەوڕەتانە دەرکەون. کاتی خۆی من لە یادمە دەوڵەتانی کەندا و هەندێک خەڵکی دیکە کە بەڵحەپیا و سەرۆکیانن سەریان گربە بۆ ئاساییکردنەوەی دۆخ لەگەڵ قەواری زایانیدا. تەطبیع دام ڕۆژی مامۆستای لێ پرسیاری مامۆستا تەطبیع یعنی چی؟ تەطبیع یعنی تەبیعیکردنەوە، ئاساییکردنەوە. سەریان گربوو. ئێستا چێ؟ ئێستا هەموو پاشەکشەیان کرد، تەماشا دەکەن قەواری زایانی گڵۆڵەی لە لێژێیە، دەڵێ کە گەڵۆڵەت کەوتە لێژی هیچ کەس چاکەت نابێژی. ئومێدم وایە کە قەواری زایانی لەوەشی زۆر خراپتر بەستەر بێ، وەکو من زۆر جار پێشبینیم کردووە و ئومێدم وایە هەموو ئەوانی کە بەرگریان لێ کردووە ڕۆژێک لە ڕۆژان هەرچەندیوان هەیە بێ ئابڕوانە دەیەوێن و کوڵی بکالەوە کە کاتی خۆی بەرگری لە قەواری زایانی کردووە. هەر زۆر سەیریانی کە زۆر شەرمی ڕووی زۆر قایم، وەکو بەقەت کەڵاشەی دۆمی قایمە. هەموو ئەوانە دوای قەواری زایانی تووشی بەڵای گەورەتر دەبێت کە دڵنیام تووشی بەڵای گەورەتر دەبێت و بەرەو لێک هەڵوەشان دەچێت. ئەو کاتەوانە زیاتر عیب و عار و عەوڕەتیان دەکەوێتە گۆڕی و زیاتر شەرمەزاری دەکێشە. زۆر سپاس دەکەین جەنابی مامۆستا عەلی باپی زانە و بیرمەند کە لە ئەڵقەی 43 لە بەرنامەی ڕۆشنایی لەگەڵمان بووی. سپاس بۆیەوەش سەلامەت. بەڕێزان و خۆشەویستان سوپاسان دەکەم، سوپاسی هاوکارانم دەکەم تا ئەڵقەیەکی دیکە بەخوای گەورەتان دەسپێرم. وەسەلام عەلەیکم وەڕەحمەتوڵڵاهی وەبەڕەکاتوه.